لەبەر داواکاری زۆرێک لە خوێندکاران هەستاین بە دروستکردنی ئەم ڤیدیۆیە کە باس لە چۆنیەتی ڕابطکردنی واتە دروستکردنی ریلیشنشیپ لە نێوان دوو تەیبڵ دەکات. سرەتا بەرنامەی مایکرۆسۆفت ئەکسیس دەکەینەوە و دواتر دابەیسێکی تازە دروست دەکەین. لێرە ئێمە هەر ئەو وانەیەی پۆل بە دووبارە دەکەینەوە کە باسمان کردووە. سرەتا چینە سەر کرەیت تەیبڵ دیزاین. لێرە تەیبڵێک دروست دەکەم بۆ خوێندکار. سرەتا ئەبێ هەموو خوێندکارێک کۆدی هەبێ و ئەم کۆدە ئەبێ دووبارە نەبێتەوە، واتە پرایمەری کی بێ و جۆری داتاکەی ئارەزووی خۆتە. من لێرە ئەیکەم بە ئۆتۆ نەمبەر، یان ئەیکەم بە نەمبەر. فەرقی ئۆتۆ نەمبەر و نەمبەر ئەوەیە ئۆتۆ نەمبەر خۆی ژمارەکان دروست دەکات بە شێوەیەکی ئۆتۆماتیکی، بەڵام نەمبەر ئەتوانی خۆت بینووسیت. بۆیە لێرە من ئەتوانم هەردووکی بەکاربێنم، یا ئەتوانم بیکەم بە شۆرت تێکست هەر ئارەزووی خۆمە. با لێرە شۆرت تێکست بێ، کێشەمان نییە، چونکە ئەتوانین هەم نووسینی تیا بکەین هەم ژمارەی تیا بکەین. لێرە ناو، ئەمە ناو. لێرە بەش، چی بەشیەکە و دواتر چی قۆناغیەکە. باشە، قۆناغەکەین بە نەمبەر، بەشەکەی بە هەر ئەوە بێ و کۆدیش ئەتوانین وەکو وتم ئەتوانین ژمارە بێ، ئەتوانین شۆرت تێکست بێ، ئارەزووی خۆمانە ئەیکەینەوە بە نەمبەر، کێشەمان نییە. ئێستا ئەم تەیبڵە سەیڤ دەکەین، ناوێنین خوێندکار، خوێندکار و سەیڤ. ئەبینی ئەو تەیبڵە دروست بوو. ئێستا ئەم فیلدی کۆدە پێویستە لە تەیبڵی دووەمیش هەبێت کە تەیبڵی نەهاتنە، بە هەمان داتا تایپەوە لێرە نەمبەر بێ لەوێش ئەبێنە بەر بێ و بە هەمان ناوە لێرە کۆدە لەوێش ئەبێ کۆد بێ. بەڵام لە تەیبڵەکەی تردا، واتە لە تەیبڵی نەهاتنە، نابێ پرایمەری کی بێ، بۆچکە لەوانەیە تلەبەیەک زیاتر لە نەهاتنێکی هەبێ، ئەو کاتە ئیشکالێک دروستەکان لە جۆینەکەیە لە دروستکردنی ریلیشنشیپەکە. کەواتە من ئەم تەیبڵە داخەمەوە، ئەچمە سەر کرەیت، جارێکی تر تەیبڵ دیزاین، لێرە جارێکی تر کۆد، کۆد نەمبەرە لەبەرەوەی لە تەیبڵەکەی تر نەمبەرە. لێرە بەرواری نەهاتن، یەکین بە دەیت و تایم، و لێرەش ئەو بابەتی کە تیایە نەهاتووە کە شۆرت تێکستە. ئێستا کلیکی لای ڕاست و ئەڵێین سەیڤ، ناوی ئەنێن نەهاتن، ئەڵێین ئۆکەی. ئێستا ئەڵێ پرایمەری کیتە بۆ ئەم تەیبڵە، ئەڵێن نەخێر نامانەیە نۆ. تەیبڵی دووەمیش دروست بوو کە بریتیە لە سێ فیلد، وەکو وتمان فیلدی کۆد بەروار لەگەڵ بابەت. ئێستا ئەگەر جوان سەیر بکەین و تەماشای بکەین، ئەبینین لە بینی هەردوو تەیبڵەکەیە فیلدی کۆد هاوبەشە، لە یەکێکیان ئەم پرایمەری کیە، لە ویترە پرایمەری کی نییە. ئێمە ئەتوانین ئەم ڕیلێشنە لە بینی فیلدی کۆد لە هەردوو تەیبڵەکە دروست بکەین. بەڵام سرەتا ئەبێ هەردوو تەیبڵەکە دابخەینەوە، بۆیە هەردووکیان لا ئەبەین و دەچینە سەر دەتابەیس تولس. لێرە چینە سەر ریلیشنشیپس. لە ریلیشنشیپسە ئەو دوو تەیبڵە هەردووکیان زیاد دەکەین بۆ سەر ئەم ستەیجە، بەڵام هەندێک تەلەبە هەیە پێش ڕۆی زیادیکە کلیکێم کلۆسەکە نامێنێ، ئیتر دواتر نازانێت چۆن بهێنێتەوە. لەم سەرەوە هەیە نووسراوە شۆو تەیبڵ لە تابی دیزاین شۆو تەیبڵ، ئەوە دێتەوە، یان هەر لێرە کلیکی لای ڕاست شۆو تەیبڵ دێتەوە. تەیبڵی یەکەم و تەیبڵی دووەم زیاد دەکەین. هەندێک لە تەلەبەکان جاریوە هەیە چەندانەیەک لە تەیبڵەکان زیاد دەکەن، چونکە سەریع کلیکی لەسەر دەکەن و دێتە سەر ستەیجەکە. بۆیە پێویستەکە ئەوانەی کە ژمارەی لەگەڵە تەیبڵەکان ژمارەی لەگەڵە لای بیت، چکە دووبارەی ئەم تەیبڵەیە هاید یەکەی کلیکی لای ڕاست و هاید تەیبڵ. ئێستا ئەم دوو تەیبڵە هەردووکیان پێکەوە گرێ ئەدەین بە یارمەتی فیلدی کۆد کە لە هەردوولایە هەیە. ئێستا فیلدی کۆد ڕاکێشن بۆ سەر فیلدی کۆد. ئەگەر دەست ترازا و چتە سەر فیلدێکی تر، کێشە نییە، لێرە چاکێکەینەوە. ئەبێ ئەم دوانە هەردووکی کۆد بێ، بەڵام لێرە ئەمە کۆدە، ئەمەیان بابەتە. بۆیە ئەم بابەتە ئەکەینەوە بەچی بە کۆد. ئێستا کۆد لەگەڵ کۆدا ڕابتە بێ و ئەم چوار گۆشانە هەموویان سەحیان لێدەین و جۆرە ریلێشنشیپەکەمان وان تو مێنیە کرێیتی یەکەم. ئێستا ئەبینی ئەو ڕیلێشنە دروست بوو. بۆیە ئەبێ سەیڤ بکەین، لێرە کلیکی سەیڤ بکەم، بەڵام هیچ شتێک دەرناچێ، بەڵام خۆی سەیڤیەکە. کلیکیم کلۆسەشەکەین لایە بین. ئێستا بۆ داخلکردنی داتا تۆ هەتا وەکو ناوی خوێندکارێکت نەبێ، ناتوانی ئەم تەلەبەیە غایب بدەی، بڵێ نەهاتووە. بۆیە ئەبێ بچتە سەر فیلد تەیبڵی خوێندکار. لێرە کۆدێک بۆ خوێندکارە، بۆ نمونە کۆدی ژمارە سەد، ناوی چی بێ،
بشی چیه بود من ایتیا و قناغی یکه ایست کاشین سر ریزی تازه ابینی ام زاید دروس تبه ام زاید معنی وای ام تیبلا لگل تیبلا که تره عربتا بای داتا لناو تیبلی نهاتن داخل بکم ناش مسر تیبلی نهاتن خوی بلکو کلیکی ام زایده اکم بروارو بابتی ناو تیبلی نهاتنم بو اهینه لیره بروار یکلا بجرم بو نهاتنه که بو نمونه چواری چوار و لچی بابتی یک نهاتوه بو نمونه داتا بیس اکری ام تلبه جاره کتر غایب بو به بو نمونه هر لچواری چواره یعنی لبروار یکی تر غایب بو لسی چواره لدوی چواره لیکی چواره یکی چواره و فرایده هیچ بو نمونه ام برواره بستونو سه لبابتی ایتی بو نمونه نهاتوه باشه ایست اطوان ام ناقصب کنه و بزاید بو ایتلا بیکی تر داخل بکن لیر جماری کودکه یانوسین بو نمونه کودی سطو یک نوی چیه کومر بشی چیه بو نمونه انگلشه قناقی دوه جاره که تر کلیکی زایدکی یکی نوه برواری چند نهاتوه برواری چواری چوار نهاتوه در درسی گرامر نهاتوه برواری که تر لبستو حوتی سیع نهاتوا لدرسی کنورسیشن نهاتوا بمشیوا داتا کانیش داخل اکن اما بریتی بو لچونتی گریدانی دو تیبل و یکوا واتا ریلیشنشیب دروس که لنیوانی هر دو تیبل اکه